دەمێ بە ڕای گشتی ڕایبگەێنم کەوا بەرواری هەفتی دوازدەی 2022 کاژمێر دوای شەشی ئێوارە بوو من لە ئۆفیسەکەی خۆم لە پرزگای دانیش بووم لەگەڵ هاوپیشەیەکم دانیش بووین قسەمان دەکرد ئافرەتێک لەگەڵ پیاوێک هاتنە ژوورەوە بە ریسپشنی دکتۆرە ناس هاتنە ژوورەوە تەبیعی سەیریان کردین هەروەک لە کامیرای ڤیدیۆ دیارە سەیریان کردین و بێ ئەوەی سەلام بکەن و پرسمان پێ بکەن چون بۆ ژووری دواوە کە ژووری خۆمە کە مرازعەکانم لەوێن دەرێ دەبینم دوای ئەوە بە ئافرەتەکەی گوت ئەو مەحامی شیرازش بنووسە کە گوێم لە ناوی خۆم بوو منیش زۆر بەڕێزەوە بانگم کرد گوتم فەرموو هاتە ژووری پێشوازیەکە لەبەری هەستامەوە گوتم فەرموو دانیشە لە وەڵامدا گوتی ئەمە جەماعەتی زەریبەینە و دانانیشم فەرموو گوتم ئەمە مەحامی شیرازم فەرموو هاتە ژووری پێشەوە تەماشای مێزەکەی پێشەوەشی کرد هەر ناوی منی لەسەر بوو هەر ئەو قسەی دووبارە کردەوە کەوتی ئەو مەحامی شیرازە بنووسن بزان چی لەسەرە هەروەک وابێ کەوا دروستکراوە بێ ئەو بابەتە یعنی هاتبی بۆ کێشە لەگەڵ بکا بە جددی منیش لە وەڵامدا گوتم کاکە ئەگەر توو جەماعەتی زەریبەی فەرموو دانیشە یەکەم شت وەختی دەوام نییە سەعات شەش و نیوە جەنابت هاتی بەبێ ئەوەی لە دەرکەی دەدەی بەبێ ئەوەی پرس بکەی پێم گوت لە وەڵامدا بە منی گوت گوتیە تۆ کەسێکی یعنی پێم خۆش نییە ئەو شتە لە کەلانی ڕاگەیاندن باز بکەم بەڵام قسەیەکی زۆر ناشیاوی کرد منیش وەڵامم داوە وەکو یعنی حەقی خۆم کە هاتوتە سەر ئۆفیسەکەی من لە وەڵامدا قسەی زۆر ناشیاوی کرد و منیش ڕەتفعلم هەبوو لە ئەنجامدا هەلی کێشە دەمانچەکەی دەمانچەی لەم ڕاکشە ئەگەر بێت و هاوپیشەکەم لێرە کە کاک بۆتانە و برادرانی ئێرە جەماعەتی دکتۆرەی نەبوون احتیمالە بیکوشت بام دەبان دەستیان گرت و تەبیعی کە دەمانچەکە نەتەخێنی پاش چەند چرکەیەک من پەیوەندیم بە برادرانی پۆلیسی ١٠٤ کرد خۆشبەختانە زۆر بە واجیبی خۆیان هەستان هاتن ئەو برادەران دوای چەند دەقەیەک سێ دەقە چار دەقە لە پێش دەرگای ئۆفیسەکەم هەوڵیان لەگەڵدا دەمانچەکەی نەدەدا بەڵام بە زۆر دەمانچەکەیان لێستاند و لە جیاتی ئەوەی بیدەن بە دادگا بردیان پاشان دەمانچەکەیان دابووەوە و ڕۆشتبووەوە ماڵی خۆی پاش کەمێک کە لە ئۆفیسەکەی خۆم دانیش بووم برادرانی پۆلیسی شارەوانی هاتن بە ئەمری بەڕێز قایمەقامی قازای ناوەندی هەولێر کە دەبێت ئۆفیسەکەی من دابخەن منیش لە ئەنجامدا پێم گوتن کاکە بە چ حەقیق ئەو زوڵمە لە من دەکەن وەرن تەماشای کامیرەکانی چاودێری بکەن ئەگەر بێت و من تەقسیرم هەبێ یاخود تاوانێکم ئەنجامدا بێ حەقی خۆتانە کە سەیری ئەو ڤیدیۆیانەی کرد برادرانی ئاسایش هاتن هەموو تەماشایان کرد حەقیان بە مندا و سەروخیان ئاگادار کردەوە کەوا من لەسەر حەقم و ڕۆیشتن بەڵام پاش سەعاتێک دەوروبەری سەعات نۆی شەو کە من لە ئۆفیسەکەی خۆم نەمابووم برادرانی قایمقام دێن کامیرەیان لە دەستا هەروەک لە کامیرەکانی چاودێریش دیارە بڵاوم کردوتەوە زۆر بە ڕێکوپێچی هەموو قەتعەکانی من تەسویر دەکەن و دێن دەرگای ئۆفیسەکەی من قوفڵی شارەوانیەکانی لێدەدەن و منیش پاش ئەوەی کە ئەم شتەم زانی لە بنکەی پۆلیسی بەختیاری سکاڵای یاساییم تۆمار کرد لە بەرواری ١٧/١٢٢٢ تەبیعی تۆمەتباران کە من سکاڵام لەسەر تۆمار کردبوون ڕۆژی پێنجشەمە کە دەکەن ١٩ مانگ هاتوونە بەردەم پۆلیس و لێکۆلەری دادی لەوێن دەرێ وتەی خۆیان پێشکەش کردووە و بەڵام هەمان ڕۆژ ڕەوانەی دادگا نەکراون کە ئیستیخدامیان هەبوو ئامادەکردنیان هەبات کە دەبووایە هەمان ڕۆژ ئەگەر دادوەری تایبەتمەند نەتوانێت یاخود وەختی نەمابێ لە دەوام دەبێ بنێرێتە دادوەری ئێشگر ئەو بە پێی یاسا بەڵام کە ڕەوانەی ماڵەوە کراون دوای چەند ڕۆژێک کە دەکاتە دوێنێ بەرواری ٢٤/١٢٢٢ ڕەوانەی دادگا کراون و بە دەستەبەری ئازاد کراون و تاوانباری سێیەم دوێنێ وتەی خۆی پێشکەش کردووە بە هەمان شێوە لەبەردەم پۆلیس و لەبەردەم لێکۆلەری دادی ئەمڕۆ چوویتە بەردەم دادگا و نەگەڕاوەتەوە بنکەی پۆلیس پەنجەمۆر بکا کە بە دەستەبەری ئامادەکراوە هەر لە دادگا بەڕێکراوە پرسیارێک من ئاراستەی ڕایگشتی دەکەم ئایا بە چ شێوەیەک لە چ شوێنێک لە چ شوێنێکی دنیاشتی وا بووە کەسێک کە فەرمانبەری مەدەنی بێ دەمانچە هەڵبگرێ بێت بەسەر ئۆفیسی پارێزەری دابدا سەرڕای ئەوەی کە من
سندیکای پارێزەرانم ئامادە کردو ئاگادار کردوتەوە لەو ڕووداوی کە بەرامبەرە من ڕوودراوە کراوە بەڵام هیچ هەڵوێستێکیان نەبووە. دکتۆرەیەکی تەزمی لێرە لەگەڵ من بێکەوە لەسەرەوەی تابقەکە ئەو عیادەی پزیشکی هەیە منیش لە خوارەوە. بەڕای خۆیانێ بە قسەی خۆیان کە دیویانە ئەو قطعایی لە دەرێ هەبووە تەماشایان کردێ دکتۆرە پێیانوە بۆ ئەوە سنتەر یاخود عیادەی تەزمیلی هات بوون بۆ وێن دەرێ. بەڵام ئەوەش ناکرێ لەبەرەوەی دوای دەوامی یاسایی خۆیان هاتین یعنی ساعت 6 و 7 ئێوارە کەی کاتی وەیە تۆ بێ کەشفی شوێنی خەڵک بکەیت. و ئەوەش لەلایەکی تر بۆ چەک هەڵدەگری وە هاتوونە کەشفی شوێنەکان بکەن. بەڵام ئەوە خۆی من بەڵێ بە شەو دیارە ڕێپێدراوە. من بۆ خۆم پرسیارم لە بەڕێوەبەرێکی باس کرد کە نامەوێت ناوی لێرە بینم. پرسیارم پێی کرد کەوا بە هیچ شێوەیەک پێش سەری ساڵ ڕێگە پێدراو نییە هیچ لیژنەیەک سەردانی شوێنەکان بکەن بۆ پشکنی. عادەتەن بەخۆی بە پێی قانون دوای سەری ساڵ لیژنەکانی کەشفی زەرائب زەریبەی دەخل زەریبەی ئەو زەریبانەی کە تایبەتمەندن بە باج ئەوانە دوای سەری ساڵ دەچن کەشفەکانیان دەکەن نەک پێش سەری ساڵ. ئەستان من نایان ناسم نازانم چێشن بەڵام دوای ئەوەی کە ئەو تاوانیان ئەنجامدا بۆم دەرکەوت کە ئەو دیفاعی کە لەو برادرە دەکرێ لەو کارمەندەی بازی دەرامەت دەکرێ کوڕی مامی بەڕێز بەڕێوەبەری گشتی بازەکانە.